بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين، اما بعد. بەڕێزان مامۆستایان خۆشەویستان، ئێمە بڵێن لە دەرسی ڕابردوو باسی بابەتی تەواترمان کرد، ئەو گومانەی کە دەخرێتە سەر سوننە بە بیانووی ئەوەی کە سوننە متەواتری تێدا نییە، هەمووی ئاحادە. بە شێوازێکی گشتی وەکو پێشەچەیەک باسی تەواتر و حکمی تەواتر و پێناسە و مەفهومی تەواترمان کرد و باسی خودی گومانەکەمان کرد و باسی بەڵگەکانی ئەوانمان کرد کە وەکو بە بەڵگە دەینەوە لەسەر ئەوەی کە تەواتر، نەفی تەواتر لە سنە. طبعا وەکو گوتمان کە زیاتر بەڵگەکانیان بڵێن عقلین، بۆیە ئێمەش طبعا هەر بەو پێوەرە ئێمەش هەر بە عقلی دەتوانین وەڵامی ئەو چەند بەڵگانە بدەینەوە کە قسەیان لەسەر کردووە. بۆ نمونە یەک لەو بەڵگانە کە دەڵێن ناکرێتن خەلکانێکی زۆر کودەنگ بن لەسەر هەر بابەتێک، چونکە وەکو گوتمان شەرتی تەواتر ئەوەیە کە دەبی خەلکێکی زۆر ڕیوایەت بکە. ئەوانیش دەڵێن لەبەر ئەوە ئەو خەلکە زۆرە حتمما لە ڕووی طبع و لە ڕووی با بڵێن جیاوازی ڕا لە نێوان خەلکەکە و لە ڕووی مەزاج و یعنی خەلکەکە جیاواز، هەمووان یەک مستحیلە هەمووان کۆدەنگ بن لەسەر یەک بیر و بۆچوون، لەسەر یەک ڕئی. کەواتە ئەمە ئەسڵەن هەر تحقیق نابی، یعنی ئەمە تحقیق نابی. بەڵام ئێمە بە پێچەوانەوە دەڵێن هەر لە ڕووی عقلیوە دەڵێن نەخێر وانە دەکرێ ئەگەرچی اختلافیش هەبی لە نێوان خەلک، بەڵام دەکرێ کۆدەنگی دروست ببی لەسەر نەقلی خەبەر، چونکە ئێمە باسی نەقلی خەبەرەکەی. بۆیە دەڵێ بەڵگەکەی ئەوان دەڵێ چی؟ الواقع المحسوس لا يستبعد. ئێمە طبعا کە ڕەدی دەدەینەوە دەڵێن الواقع المحسوس لا يستبعد اتفاق الكثير من الناس على الإخبار بكثير من الأشياء مع اختلاف طبائعهم وتناء أماكنهم. یعنی لێرە قسەکە لەسەر ئەوەیە کە ئەوان دەڵێن کاکە ئەتوو باسی زۆرینە دەکەی، باشە ئەسڵەن زۆرینە یعنی چۆن دەکرێ خەڵکێکی زۆر کۆدەنگ بن لەسەر شتێک لە کاتێک کە بیرڕای جیاواز لە نێو ئەو خەلکەدا هەیە؟ ئێمە لێرە یعنی ئەمە دوو شت ئەوان دەیانەوێت وەکو بڵێن دوو شت تێکەل بکەن بە یەک کە ئەم دوو شتە جیان لە یەکتر، جیان لە یەکتر. ئەو دوو شتە چییە؟ یەکەم ئێمە لێرە ئێمە باسی فەهمی خەلک ناکەین. کاتی کە ئێمە باسی دەڵێن تەواتر ئەوەیە ما رواه عدد كثير یان جم با بڵێن غەفیر، ئەمە باسی ئەوە ناکەین بڵێن ڕای ئەو کۆمەڵ کەسە، ئەو کۆمەڵە کەسە، یعنی بیرڕا و فەهم و تێگەشتنی ئەوانە. ئێمە باسی چی دەکەین؟ باسی نەقلی خەبەرەکەین. یعنی کەس نەیگوتووە ئەم ژمارە زۆرە دەبی هەمووان بە یەک شێواز بیرکردنەوەیان هەبی، بیرکردنەوەیان یەک شێواز بی، دەبی هەمووان یەک مەزاج و یەک طبعیان هەبی، دەبی اختلافیان لە نێوانیاندا نەبی. چێ ئەو قسەی کردووە؟ ئەمە لەلایەک. لەلایەکی تر ئایا لە ڕووی واقعی، لە ڕووی عملی، لە ڕووی عقلیەوە ممکن نییە مەسەلەن خەلکێکی زۆر کۆدەنگ بن لەسەر خەبەرێکی دیاری کراو، با مەسەلەن بیرڕای ئەو خەلکەش جیاواز بی؟ یعنی نمونە دەینەوە مەسەلەن، یعنی ئێستا مەسەلەن بۆ نمونە لە هەر کەسێک بپرسە بڵێ هەرێ عاسیمەی مصر ناوی چییە، یان وڵاتی مصر شارەکەیە کە پایتەختی مصرە، باشە لە هەر کەسێک بپرسە پێت دەڵێ پایتەختی مصر شارەکە بە ناوی قاهیرە، کەس گومانی لەوەی نییە و خەلکێکی زۆر لە هەر کەسێک بپرسی ئەمەیە وەڵامی. لە هەمان کاتدا ئەم خەلکەی کە من لێیان دەپرسم ئەسڵەن یەوا هەیە هەر ملحدە، هەر بێدینە، هەر ئیمانی بەخوا نییە، ئیمانی بە هیچ شتێک نییە، بەڵام کە لێ دەپرسی دەڵێ عاسیمە مصر ناوی چییە، ناوی شارەکەی، پێ دەڵێ قاهیرەیە. وەڵامەکی جیاوازت نادەتێ. لە کەسێکی دینداریش بپرسە هەر هەمان وەڵامت دەدێتەوە، لە منداڵێک بپرسە هەر هەمان وەڵامت دەدێتەوە، لە گەورەش بپرسە، لە پیرەمێردێک بپرسە، لە پیاوێک بپرسە، لە ژنێکیش بپرسە. هەر هەمان وەڵامت دەدەتەوە وانە؟ کەواتە ئێمە لە ڕووی عەقلیەوە ئایا مومکینە مەسەلەن خەلکانێکی زۆر کۆدەنگ بن لەسەر بڵێن شتەک لە کاتێکدا کە ئەم خەلکە زۆرە لە ڕووی فەهم و تێگەشتن و لە ڕووی بیرۆڕا جیاوازنیش وانە؟ یعنی کاتی کە ئەو هەموو خەلکە کودەنگ دەبن کە عاسیمەی مصر قاهیرەیە ئایا معناوی ئەوە ئەم هەموو خەلکە زۆرە بە یەک شێواز بیر دەکەنەوە؟ ئەمە چ عیلاقەی بەوە هەیە وانە؟ ئەمە کەی ینی ئەمە دوو ئەمە تێکەلکردنی دوو شتە. ئێمە لێرە نەمان گوتیە کاتی کە ئێمە دەڵێن خەلکەکی زۆر دەبی ئەو حەدیسە ڕیوایەت بکەن دەبی ئەو خەلکە زۆرە هەمووان یەک مەزهەب بن هەموویان بە یەک شێواز بیر بکەنەوە. نەخێر خەلکێکی زۆر باخ ئەو خەلکە زۆرە جیاوازی زۆر لە نێوانیاندا هەبی بەڵام دەکرێ خەبەرەکیان بیستیە ئەو خەبەرە هەموویان کۆدەنگ بن لە نەقلکردنی ئەم خەبەرە. کەواتە بزانە هەر لە ڕووی عەقلیەوە هەر لە ڕووی عەقلیەوە ئەمە ڕەدی ئەو بەڵگەیە دەدەینەوە. ئیتر ئەمە ئەو ئەم نمونەی کە هینام قیاس بکە لەسەری قیاس بکە لەسەری یعنی زۆر شتێ تر هەیە زۆر شتێ تر هەیە خەلک هەمووی کۆدەنگە لەسەری لە کاتێک ئەم خەلکە لە نێو خۆیاندا بیروڕایان جیاوازە، فکریان جیاوازە، مەزهەبیان جیاوازە. بەڵام ئەمە ئەمە لێرە ئێمە باسی نەقلی خەبەرەکەین. تەنانەت ئەو کەسەی کە خەبەرەک نەقلەکە یعنی مەرج نییە ئەو کەسە شارەزایی هەبی لە خودی خەبەرەکە. ئێمە مەسەلەن یەکەک جۆرەکمان هەیە لە ڕاویەکان پێ دەگوترێ المسند. یان الراوی، ئەمە لەقەبەکە بۆ ڕاویەکان کە أدنى لقب للرواة پێ دەگوترێ مجرد راوی، مجرد مسند، بەبێ ئەوەی کە ئەو کەسە شارەزایی هەبی لەو حەدیسە. یعنی کەسەک کەسەک حەدیسەکی بیستیە با کەسەکی نەخویندەواریش بی، تەنانەت ئاگادار بە نەقلی خەبەر حەتا پێویستی بە علمیشی نییە. یەعنی تەبعەن هیچ لە زانایان باسی ئەوەیان نەکردووە کە دەبی مخبر دەبی عالم بی حتا دەکرێ کەسەکە هەر نەزای ناوی خۆش بنووسی و ئەمە ئەمە ممکنیشە ئێمە باسی حەدیث مەکە تو ئێستا باسی ئەخبار بکە ئێستا خەبەرەک یعنی ئێستا ئێستا ئێمە لێرن ئەمڕۆ دەرسمان هەیە کە چوینە ماڵەوە کە چوینە ماڵەوە با بڵێن پیرەمێردە داپیرتە باپیرتە لە ماڵ هەر نازانی ناوی خۆش بنووسی خەبەرەکی 20 لە تەلەڤزیون لەبەرەوە ئەتوو مەشغول بوو ئەمڕۆ لە بەیانیەوە لێرەی کە تو گەڕایتەوە ئەو بڵێن باپیرتە یان داپیرتە کە هەر نازانی ناوی خۆش بنووسی ئەگەر بە توی گوت گوتی وڵا ئەو خەبەرەیان باس کرد لە تەلەڤزیون بەڵاویان کردەوە ئایا ئەتوو بڕوای پێ ناکەی؟ بڵێ لەبەرەوە چونکە تو هەر نازانی ناوی خۆت بنووسی تو چیشت بە خەبەرە من بڕوات بە قسەی تو ناکەم وا دەکەی یان بڕوای پێ دەکەی بڕوای پێ دەکەی بوو چونکە هەیە گوتمان مەرجی مخبر چییە؟ عدالەت و زەبتە ئەگەر تو متمانەت پێ هەیە لە ڕووی دینداری لە ڕووی ئەمانەتەوە لە ڕووی ڕاستگوییەوە کە ئەم کەسە با نەخویندەوار بی بەڵام کەسێکی ڕاستگووە وەڵی ئەگەر لە ملیشی بدەی ئەو خیلاف ناڵێ ئەو ئەمینە لە نەقلکردنی خەبەر و زەبتیشی باشە حەفزیشی خراپ نییە ئەتۆ ڕاستە قەناعەتەکە یان نەبڕوای پێ دەکەی یان نە کەواتە تەنانەت پێویستی بە بە علم نییە یان مەسەلەن گەورە و گچکە حتا ئەگە گچکەش بی تێدەگەی ئەتوو بڕوای پێ دەکەی ناوی بڵێ وڵا جا ئەوە لە من گچکەترە ئەوە لە من گچکەترە ئێمە ڕیوایەت الأصاغر عن الأكابر مان هەیە بەڵام بە هەمان شێوە ڕیوایەت الأكابر عن الأصاغریشمان هەیە ئەسڵ وایە ڕیوایەت الأصاغر عن الأكابر ڕیوایەتی گچکە لە گەورە ئەسڵ ئەسڵەکە وایە بەڵام ئەروەڵا هەشمانە ڕیوایەت الأكابر عن الأصاغر ئەسڵ وایە ڕیوایەت الأبناء عن الآباء ئەسڵ وایە کە کوڕ ڕیوایەت بکە لە چێ لە بابی ئەو لە باپیری یعنی بڵێن لە بابی عن عمرو بن شعيب عن أبيه عن جده ئەمە ئەسڵ وە بەڵام هەمانە یان نیمانە ڕیوایەت الآباء عن الأبناء ئەرەوەڵا ئەویشمان هەیە ڕاستە ئەو کەمترە بەس هەمانە کابرا حەدیسەکی لە کوڕی بیستیە. نابی بڵێ جاوە کوڕمە چون دەکرێ من نا قسەی لەو وەربگرم. پەیوەندی بە ئەمە نەقلە نەقل خەبەرە کە پێشتر گەیشتە ئەو وانە چ مشکلەیە یعنی خۆ معناوە نیە ئەو کوڕە لە بابی عالمترە، مەقام و پلە و پێگەی گەورەترە لە بابی. ئەمە کەی مەوزوع؟ ئەمە پەیوەندی بەوە نییە. ئەسڵ وایە ڕیوایەت التابعین عن الصحابە، ئاگادار بە بزانە هەیە، چونکە طبقەی تابعین لە چێ؟ لە دوای طبقەی صحابە دێ. ئێ ئەسڵ وایە وە زۆربەی حەدیسەکان تابعی حەدیث ڕیوایەتەکە لە چێ؟ لە صحابی. بەڵام دەزانی ڕیوایەت الصحابە عن التابعینیشمان هەیە، بەس کەمە. هەمانە حەدیسەک صحابیەک لە تابعیەک دەجێرتەوە، ئەو لە صحابیەکی تر، ئەو جا لە پێغەمبەر صلی الله علیه و. یعنی ئەو حەدیسە ئەو صحابیە نەیبیستیە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم، لە سەردەمی صحابە. ئەم حەدیسە صحابیەکی تر جێرایتەوە، تابعیەک بیستیتی، ئەو جا ئەم صحابی دووەم لەو تابعیەی بیستیە. کاتی کە ئەم تابعیە ئەم صحابیەی دووەم کە حەدیث ڕیوایەتەکە، نابی ڕەسەن بڵێ قال رسول الله صلی الله علیه و سلم، نابی ڕەسەن ڕاستەوخۆ لە پێ معلمەوی صحابیە، بەڵکو دەبی بڵێ من لە فلان تابعین بیستیە، ئەو لە فلان صحابی بیستی، ئەو لە پێغەمبەری بیستە ساز. کەواتە ئێمە باسی نەقلی خەبەرەکەین. نەقلی خەبەر پەیوەندی بە فکر و بیر و ڕا و فەهم و مەزهەب و ئەوەوە نییە. چێ گوتیتی دەبی ئەو خەلکە زورە هەمویان بە یەک شێواز بیر بکەنەوە هەتا ئەم حەدیسە؟ ئێمە مەبەستمان پێ ئەوەیە کاکە با هەر یەک لەوانە مەزهەبێکی جیاوازی هەبی، ڕەئیەکی جیاوازی هەبی، تێگەشتنێکی جیاوازی هەبی، بیر و ڕای جیاواز هەبی، بەڵام گرنگ وایە ئایا ممکنە لە ڕووی عملی، لە ڕووی واقعی کە هەمویان کۆدەنگ بن لە نەقلکردنی خەبەرەک؟ هەر وەڵام ممکنە. فەرموو ئەوە نمونەمان هیناوە. ئێستا وەکو گوتمان ها لە هەر کەسێک بپرسە، وەکو دەڵێن بەبێ جیاوازی، عاسیمەی قاهرە، عاسیمەی ئەمریکا دەڵێ واشنتنە، عاسیمەی سعودیە دەڵێ ڕیاضە، هەمووان کودەنگن. یەقینە، ئەمە یەقینە. مع العلم طبعا ئەو خەلکە خولەوانەیە نە قاهرەی بینیبی نە ڕیاضی بینیبی، ئەدی بچی یەقینی هەیە کە شارێک هەیە بە ناوی قاهرە عاسیمەی مصرە؟ بۆ یەقینی هەیە؟ لەبەرەوە بە تەواتر پێی گەیشتووە. لەبەرەوە ڕاستە خوی نەیبینیوە، نەیچووە، یعنی نەچووە، بەڵام بە تەواتر پێی گەیشتووە. ئەو هەموو خەلکە چووە و هاتووتەوە و لەوێ دەخوینی و سەفەری کردووە و تیجارەتی کردووە و یەوە هەیە هاتووتەوە باسی کردووە، ئیتر بوویتە تەواتر. بۆیە میسقالە زەڕەیەک گومانی نییە، میسقالە زەڕەیەک گومانی نییە لەوەی کە شارێک هەیە بە ناوی ڕیاض پایتەختی سعودیە. مع العلم بە حیاتی نەچوویتە ئەو شارە، بەس یەقینیشی هەیە. کەواتە هەیە بزانە ئەم بەڵگەیە هەر لە ڕووی عقلیەوە چییە؟ بەڵگەیەکی لاوازە و بڵێن مردوودە. بەڵگەیەکی تر دەینەوە، دەڵێ چی؟ دەڵێ إن العقل يقضي أنه لا يلزم أن يكون الثابت للواحد ثابتا بالضرورة للمجموع المنظم إليه هذا الواحد. طبعا ئەوان چیان گوت؟ گوتیان ئێوە ناڵێن تەواتر دەبی ڕێژەکەی زۆربی؟ گوتمان با. گوتیان باشە، با بڵێن 10 کەسە، 20 کەسە. ئەم 10 کەسەیان ئەم 20 کەسە ئەگەر یەک بە یەک مامەڵەیان لەگەڵ بکەین، ئایا ممکنە ئەم کەسە معرەزە بۆ ئەوەی کە هەڵە بکە، معرەزە بۆ ئەوەی کە قسەکەی ڕاست بی یان درو بی یان؟ گوتمان ئا. ئێ گوتیان کەواتە مادەم ممکنە و لەسەر ئاستێ تاک ئەگەر تو مامەڵە لەگەڵ یەک بە یەکی ئەم ڕێژەیە بکەی، ئیتر 10ە 20ە چەندە، مادەم ممکنە ئەو کەسە هەڵە بکە، ئەم کەسە درو بکە، ئەم کەسە با بڵێن ڕاست نەکە، ئەمین نەبی، هەتا دووە، کەواتە ئەگەر پێکەوە کۆش بوونەوە، ئەگەر کۆش بوونەوە پێکەوە هەمان دەبی چ بی؟ دەبی هەمان ڕەئیمان دەبی نەگۆڕی، دەبی دیسان ممکن بی درو بی، ممکن بی ڕاستیش بی، ممکن بی هەڵە بی، ممکن یعنی نابی حکمەکە بگۆڕدرێ، چکە دەڵێ ئەگەر حکمەکە گۆڕدرا ئەو کاتە ئەمە لە ڕووی منطقیەوە، لە ڕووی فەلسەفیەوە شتەکە کە مەحالە، مستحیلە. مادەم لەسەر ئاستێ تاک تو حکمەکەت هەیە، لەسەر ئاستێ گشتیش، لەسەر ئاستی کو دەبی هەمان حکم هەبی. بەڵام ئێمە دیسان دەڵێن وەڵا بە پێچەوانەوە هەر لە ڕووی عقلیەوە ئەم فەلسەفەشتان بەتاڵە بوو. بە چەند نمونەیەک یعنی ئایا مەسەلەن با بڵێن قەومەکی دیاریکراو هەیە دەڵێن فلان قەوم یان فلان عەشیرەت فلان عەشیرەت مەشهورن بە ئازایەتی بە شەجاعەت بە چاونەترسی. مەسەلەن ئێستا لەوانەیە لە ناو خۆمان لە ناو کوردەواری مە با هیچ ناو نەینن بەس مەبەست عەشیرەتێکی دیاریکراو قەومێکی دیاریکراو کە ناویان دێت کە باسیان لێوە دەکرێ یعنی زیاتر ئازایەتی و شەجاعەت و مەردایەتی و چوزانم چاونەترسی و لە شەڕ و ئەوە دێتە پێش چاوی ئینسانۆ نیە؟ بەڵام ئایا مەعناوێ ئەوە لەو عەشیرەتە هەمویان کەسی هەمووان وەکو یەکن یعنی کەسی ترسنوکی تێدا نییە؟ ناوەڵا لەوانەیە لە هەمان عەشیرەت کەسێ وا هەبی لە سیسرکەش بترسێ نەک لە جەبهە و لە بەرامبەر دژمن و لە شەڕ و لەوە ئاساییە. بەڵام کاتی ئەگە یەکێک لێمان پرسی بڵێ هەرێ فلان عەشیرەت چۆنن ئەتو دەبی بێی چاوت لەسەر ئەو کەسە دابنێ ئەو ترسنوکە دابنێ ئایا دەڵێ وەڵا مادەم کەسێکی ترسنوکی تێدا لەو عەشیرەتە کەواتە ئەو عەشیرەتە هەمووی ترسنوکن یان نەخێر ئەتو کاتی کە پرسیارت لێ دەکرێت دەڵێ یەک سەعات باسی ئازایەتی و ها شەجاعەتی ئەو عەشیرەتە دەکەی ئەسڵەن هەر ئاماژە بەو ترسنوکە ناکەی بەلکو نەک یەک چەند کەسانێکیش لەوانەیە چەند بنەماڵێک هەبن بەناو منتەمین لە بۆ ئەو قەبیلەیە ئەم عەشیرەتە بەڵام وەکو تر هەموو خەڵک دەزانی کە ئەوانە یعنی زۆر ترسنوک بەڵام کاتی کە پرسیار لێ دەکرێت ئەتوو چ دەکەی تو وەڵامە گشتیەکە دەدەیەوە و هیچ کاریگەری لەسەر چ ناکە لەسەر ئەم مەفهومە ناکە لە لای خەلک کە دروست بووە کە ئەم عەشیرەتە عەشیرەتێکی ئازان وانە کەواتە هێ ئەو حکمەی کە ئەتوو لە بوو تاکت دانا کاتی کە تو چ دەکەی کە تو بە جەمع قسە لەسەرەکەی حکمەکە دەگۆردرێ یان نا دەگۆردرێ من مامستام لە زانکۆ با بڵێن کۆمەڵە شعبەم هەیە باشە لە چەند قۆناغێک دەرس دەڵێمەوە لە هەر قۆناغێک چەند شعبەی هەیە لەوانەیە ئەگەر سەرۆک بەش یان عەمید لەم بپرسی بڵێ هەرێ چ بەشەک یان چ گروپەک چ قۆناغێک بەلاتەوە لە هەموو قۆناغەکانی تر یان لە هەموو گروپەکانی تر زیرەکن من دێم چ دەکەم با بڵێم فلان قۆناغ فلان گروپ دیاری دەکەم لەوانەیە بەس مەدحیان دەکەم دەڵێم ماشاڵایان لێبی لە هەموو ڕوویەکەوە بەڵام لەوانەیە تەڵەبەی واش هەبی لە گروپەکانی تر نەبی لە خراپی ها لە بێکەڵکی هە لەو گروپەش بەڵام ئەو تەسیری لە نەزرە گشتیەکەی من ناکە و حکومەکەی من هەر هەمان حکم دەمینتەوە کە من دەڵێم ئەم گروپە یەکەمە لە چاو هەموو گروپەکانی تر لە چاو هەموو قۆناغەکانی تر بوو لەبەرەوە بە عەدەدە زورەکە چونکە ئەگەر یەک دوو تەڵەبەی خراپیان لە ناوبی ئێ کاکە جمهورەکە تەڵەبەی چاکن تەڵەبەی باشن وازحە کەواتە یعنی حکوم دەگۆڕدرێ یان نا لە کەسێک بۆ ئەوەی ئەگەر بوو بە جەمع چۆن ناگۆڕدرێ یعنی بە تایبەتی ئەگە بێت و بەڵێ ئەمە زۆر جار باسمان کردووە کە مەسەلەن ڕێژە هەندێک جار اعتیباری بۆ داناندرێ ئەگەر چ بی ئەگەر با بڵێن مزداقیەتیان نەبی ئەمە مەسەلەن زۆر جار نمونە دەینەوە دەڵێن مەسەلەن لە سەرچاوی خەبەری جاروایە خەبەرێک بەڵاو دەبیتەوە دەیان کەناڵ و سەدان سایتی ئینترنێت و با بڵێن سەرچاوی خەبەری جیاواز دەبینی ئەو خەبەرە دەبیستی بەڵام تو کاریگەری لەسەر تو ناکە تو دەزانی ئەم خەبەرە درووە ئەسڵ و ئەساسی بوونی ئەوانە هەموو لە یەکتریان وەرگرتووە باشە و قسەکەی تو شتاوە دەرەچی ئەمە بۆ چونکە هەیە ئەم ڕێژە زۆرە مزداقیەتی خۆیانیان لەدەست داوە بەڵام ئێمە باسی ژمارەیەک دەکەین هەیە زانایانی حەدیث وەکو گوتمان لە دەرسی ڕابردوو گوتمان یەک لە مەرجەکانی تواتر گوتیان بحيث يحيل على العقل یان تحیل العادە تواطئ واتفاق هؤلاء على الكذب هەتا قەناعەت بۆ زانایان دروست نەبی کە ئەم ڕێژەیە وجا. لە چوار و بەرەو سەرەوە سێ ئاحادە وەکو گوتمان مەشهورە سێ حەزەکەی ئەو سێیە ئەئیمەش بن حفاظیش بن لە هەموو ڕوویەکەوە هەر ئاحادە هەر متەواتر نییە بەڵام لە چوار بەرەو سەرەوە متەواترە بە مەرجەک بە مەرجەک کە زانایان قەناعەت بکەن کە ئەم چوارە ئەم پێنجە ئەم شەشە مستحیلە لە ڕووی کەسایەتی یەک بە یەکی ڕاویەکان مستحیلە ئەگەر دڵنیانە بن لە حەدیسەکە بجێڕنەوە یان مستحیلە ئەوانە کودەنگ بن لەسەر شتەکە ئەساسی نەبی ئەسڵی نەبی کە دروبی کەواتە لێرە ئێمە باسی باسی تەنانەت نەک باسی ڕێژەمان کردیە باسی با بڵێن مەکانەت و پلە و پێگە و کەسایەتی ئەم ڕێژەشمان کردیە دەبی دیار بی نەخۆ وەکو گوتمان یعنی ئەسڵەن جاروە هەیە ڕێژەکە زعفەکەی خراپترەکە جاروە هەیە یعنی وەکو زانایان دەفەرمونون دەفەرمونون كثرة الطرق كثرة الروايات والأسانيد بەڵێ سوودی هەیە بەڵام نەک هەموو جار دەڵێ جار وا هەیە كثرة الطرق لا تفيد الحديث إلا ضعفا فوق ضعف ووهنا فوق وهن دەڵێ وەڵی جار وا هەیە كثرة الطرق حەدیسەکە زعفەکەی بەقوەترەکە بەهێزترەکە وازحە کەواتە ئێمە تەنیا باسی ڕێژەشمان نەکردووە و دوای دێینە سەر یعنی کۆمەڵە صفات کە زانایان باسی لێ دەکەن لەسەر چی لەسەر بڵێن خودی ڕاویەکان یعنی مەسەلەن گوتمان عایلەیەک عایلەیەک عایلەیەکی زۆر دیندارن عایلەیەکن هەر یعنی نمونەن 12 کەسن ئەو عایلەیە بەڵام یەکێک لەو عایلەیە کەسێکی خراپە کەسێکی خراپە ئایا گەر یەکێک لە منی پرسی لە دەرحەق ئەو عایلەیە من منصفم ئەگەر بڵێم وڵی عایلەیەکی هیچ نین ئایا ئینسافم هەیە لەو کاتە چییە وڵا من بێم چاوم بخمە سەر ئەو کەسە خراپە ئیکاکە 12 کەسن کەسێکی خراپیان لە ناوە من ئەو کاتە ئەگەر وەڵامێکی ڕاست و درست و وەکو دەڵێن بە وجدانانە و بە ئینسافانە وەڵام بدەمەوە دەبی بڵێم چی دەبی دەبی یەک سەعات مەدحی عایلەکە بکەم لە هەموو ڕوویەکەوە بەڵام بڵێم بەداخەوە بەڕاستی کەسەکیان هەیە وەکو بڵێ ئەمە لەو بنەماڵە نییە کەسێکی زۆر خراپە 180 دەرەجە جیاوازە لەگەڵ ئەوانی تر بەڵام نایم ئەوە کە هەمووی بگۆڕم یعنی ئەمە ئینساف وا دەخوازی ئێستا سەبۆرەیەک سەبۆرەیەک سەبۆرەکە باشە کە هیچی لەسەر نەنووسرابی ئەگەر یەکێک لەم پرسی بڵێ هەرێ ئەو سەبۆرەیە ڕەنگی چییە ڕەنگی چۆنە دەبی بڵێم چێ دەبی بڵێم ڕەنگی سپیە لەوانەیە 10 15 خاڵی ڕەشیشی تێدابی 10 15 خاڵی ڕەشی تێدابی بەڵام ئەم 10 15 خاڵی ڕەشە ڕەنگەکەی نەگۆڕیە چونکە ڕەنگە گشتیەکە چییە؟ سپیە. من ئەو کاتە منصفم بێم بڵێم ئەمە ڕەنگەکەی سپیە ئەگەر چیش ئەگەر چیش بەڕاستی 10 هەتا 15 خاڵی ڕەشی تێدا بەس بەس تەسیر لە حکمی منی نەکرد حکمەکەی من هەر وەکو خۆی ماوە کە وەصفی سەبورەکەم کرد بەوەی کە سپیە ڕەنگەکەی بەڵام ئەگەر هاتم بڵێم وڵا ڕەشە لەبەرەوە چونکە 10 15 خاڵی ڕەشی تێدا ئەم ئایا ئەمە ڕاستە هەر عقلیەن هەر لە ڕووی عقلیەوە خەڵک دەڵێ کاکە تو دیارە چاوت تەواو نییە دیارە چاوت نابینی کاکە ڕەشی چی ئەو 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 سەبوڕەیە سپیە کەواتە حکومەکە دەگۆردرێ یان نە بە ڕێژە بە عموم بەڵێ دەگۆردرێ بۆیە ئەمەش هەر لە ڕووی عقلیەوە ئەم بەڵگەیەش پڕوپوچە هیچ ئەسڵ و ئەساسێکی علمی زانستی نییە هەر بە عەقلی ئێمە ڕەدی ئەم قسەیەشمان داوە کە نە واللهی وانە واللهی هەر لە خۆیان بپرسە هەر خۆیان خۆیان کە حکم دەدەن لەسەر ئەشیا لەسەر شتەکان حکم دەدەن بە غالبی بە غالب غالبیەکە چۆنە ئەوەیە وەصفەکە ئەوەیە وەصفەکە بەڵام دەکرێ مەسەلەن ڕخنەشی لەسەر بی کەواتە نابی بڵێ وەڵا مادەم ئەو کەسە بە تاک لەسەر لەسەر ئاستێ تاک ئەگەر معڕز بی بۆ ئەوەی درو بکە ئەگەر معڕز بی بۆ ئەوەی کە هەڵە بکە کەواتە دەبی ئەو حکومە بوو جەمعیش هەمان حکم بی بالعكس عقلا ئەم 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 نظریە مرفوضە عقلا. ئەوەی کە تو لەسەر ئاستێ تاک حکومەدەی چۆن دەکرێت هەمان حکوم لەسەر ئاستێ کوش هەمان حکوم بی؟ بەڵگەیەکی تر هەر عقلی دەڵێ ئەوان گوتیان چی؟ گوتیان باشە ئێوە ناڵێن ڕێژەی تەواتر دەبی ڕێژەیەکی زۆر بی؟ گوتمان با. ئێ گوتیان باشە حەدیسەکمان هەیە کۆمەڵێکی خەڵکێکی زۆر یعنی گەشتە ئاستی تەواتر خەبەرەک نەقلەکەن، کۆمەڵە کەسێکی تر بە هەمان ڕێژە یان بەڵکو بە ڕێژەی زیاتریش خەبەرێکی تر نەقلەکەن بە پێچەوانەی خەبەری یەکە، کەواتە ئەمە چۆن دەکرێ ئەمە چ بکەین ئەم خەبەرە وەربگرین؟ دوو خەبەر متناقض متعارض دژ بەیەک هەردووشی متواترن. دەڵێن ئایا ممکنە؟ ئەمە قسەی ئەوانە، دەڵێن ممکن بەردارە بەڵێ ممکنە، ممکنە ڕووی بدا، ممکنە ڕووی بدا کۆمەڵە کەسێک کە بگەتە ئاستی تەواتر قسەیەک بکەن، خەبەرێک نەقل بکەن و کۆمەڵە کەسێکی تر ئەوە ئەو کۆمەڵە کەسەش لە ئاستی تەواترن خەبەرێکی عەکسی خەبەری یەکەم نەقل کەن، ئەوان دەڵێن ممکنە. بەڵام ئێمە دەڵێن ئەسڵەن عەقلەن عەقلەن ئەمە مەحالە، مومکین نییە. بۆ؟ بۆ؟ چونکە دیسان هەیە وەکو گوتمان ئێمە دێینەوە سەر ئەوە کە ئەوان دوو شت تێکەلەکەن، دوو شت تێکەلەکەن. ئێمە لێرە باسی ثبوتەکەین، باسی نەقلی خەبەرەکەین، باسی بیروڕا و ئەفکار ناکەین، باسی فەهم ناکەین. یعنی ئەمە مومکینە لە ڕووی فەهمی دەقە شەرعیەکان، جا چ ئایەتی قورئانە چ حەدیسی پێغەمبەر صلی الله علیه و سلم، لە ڕووی فەهمەوە لە ڕووی فقهەوە مومکینە. ئەرێ والله مومکینە با بڵێن 20 مفسرمان هەبی ڕەئیەکی دیاریکراویان هەبی لە بوو مەعنای ئایەتێک مەسەن، نەک حەدیسیش حتی لە قورئانیش، ولو سەریش 15 20 مفسری تر ڕەئیەکی جیاوازیان هەیە لە بۆ تەفسیر ئەم ئایەتە. وازحە؟ هێ ئەمە مومکینە ڕووی بدا لە ڕووی چی؟ لە ڕووی فەهمی دەقە شەرعیەکان و جا ئایەت بیان حەدیث بی، لە ڕووی فقهەوە، لە ڕووی دەلالەوە مومکینە ئەم اختلافە ڕووی بدا. بەڵام ئێمە باسی نەقلی خەبەرەکەین، یعنی مومکین نییە مەسەلەن بۆ نمونە دەڵێ ئەگەر هەر با نمونەیەک بینەوە، مەسەلەن بۆ نمونە 20 کەس، 20 کەسی بڵێن کەس ینی کەسی تەواو، یعنی کەسی با بڵێن ثقە متمانە پێکراو، ئەگەر گوتیان هەرێ دەزانی فلانی کوڕی فلان ئەم بەیانیە ئەمری خوای کرد، کۆچی دوایی کرد، نەک یەک نەک دوو نەک سێ، ڕێژەکە گەیشتە پێنج و گەیشتە 10 و گەیشتە چی؟ گەیشتە 20یش. وازحە؟ ئەوە متەواترە یانە گەشتوتە تەواتر یان نە؟ بەڵێ ڕەوڵە گەشتوتە تەواتر، لە تەواتریشی تێپەڕ کرد. ئایا ممکنە 15 20 کەسی تر لەو سەر بڵێن نەخێروانی ئەمە ئەو قسەیە درووە، ئەمە ئەم کەسە نەمردیە؟ ممکنە لە ڕووی ئەبەدەن ممکن نییە، مستحیلە. بوو چونکە وەکو گوتم ئێمە تەنیا باسی ڕێژە ناکەین، ئاگادار بە. لەوانەیە ئێستا یەکێک بڵێ بوو قەیچیەکە ممکنە دروێ نیسانە، وانە زۆر جار دەڵێ ئەرۆڵە خەبەرەکە بەڵاوە بیتەوە، وەکو بە عەرەبی دەڵێن كالنار في الهشيم، چۆن ئاگر بەردە بە ئەوەی کە وشک بووە، بە لەوانەیە چەند چرکەیەک هەموو ئەوێ دەگرتەوە، ئەوها خەبەرەکە بەڵاوە بیتەوە. ئەخیریش دەڵێن دەزانی درو دەرچوو، ئەسڵ ئەساسی بووی نەبوو. ئەمە ممکنە ئێستا ئەو جەج باسی ئێمە باسی وەکو گوتمان باسی ئەو خەلکانە دەکەین کە جێمتمانە بن. ئێمە لێرە تەواتر ئاگادار بە، تەواتر بەس ڕێژە نییە. وەکو باسم کرد یەک لە مەرجەکان ئەوەیە کە مستحیلە ئەو ڕێژەیە درو بکەن. وای لامە گوتمانە ڕۆڵە جاروە هەیە خەبەرێک بەڵاو دەکرێتەوە، والله 20 کەس، والله 50 کەس، والله 100 کەس ئەم قسەیە دەجێرتەوە، بەڵام دوایش دەرەچی دروە. ئەمە ئەم 100 کەسە بەرامبەر یەکیش نییە، چونکە خۆ ئەمە باسی کەسمان نەکردیە. حتی ابن حجر قسەیەکی جوانی هەیە دەفەرمی چی؟ دەفەرمێت الصفات العلیە فی الروات تقوم مقام العدد او اکثر. دەفەرمێت صفەتی صفەتە بەرزی ڕاویەکان. زۆر جار بەرامبەر ڕێژەیەکی زۆر بەرامبەر ڕێژەیەکی زۆر لە ڕاویەکانی تر وەستاوە. خۆی یەکە بەڵام بەرامبەر جەمعەکە جمهورەکە. یعنی خوای گەورە باسی ئیبراهیم عەلەیهی سەلامەکە دەفەرمێ چی؟ دەفەرمێ ئینە ئیبراهیمە کانە ئومە. ئیبراهیم عەلەیهی سەلام تاکە کەسێک بوو. وازحە؟ بەڵام خوای گەورە وەسف دەکە بە ئومەتەک. ئیبراهیم عەلەیهی سەلام ئومەتەک بوو. با یەکیش بی. خۆ بە ڕێژە نییە. بەڵام ئێمە دەڵێن ئەگەر ڕێژە لە پاڵ صیفات، ڕێژە لە پاڵ عەدالەت و زەبت ئایا تاسیری دەکە یان نە؟ چۆن نایکە؟ و ئێمەش وەکو گوتم باسی فەهمی دەقە شەرعیەکان ناکەین، باسی فەهمی نەس ناکەین، باسی ثبوتی نەسەکەین، باسی ثبوتی خەبەرەکەین، حەدیسەکەین. ممکن نییە 20 کەس 20 کەس کۆدەنگ بن لەسەر ئەوەی کە فلانی کوڕی فلان مردیە، دوای لەو سەر 20 کەسێ تر 30 کەسێ تر لە هەمان صیفاتیان تێدا بێ. ها دەکرێ 20 کەسەکەی تر هەر لە بینی خۆیان اتفاقیان کردی بۆ ئەوەی ئەم بابەتە گومانی بخنە سەری بۆ ئەوەی هەڵوشێنەوە بۆ ئەوەی دژایەتی ئەم ئەوە بکەن خەبەرێکی وا بڵاوکەنەوە. بەڵام ئێمە ئەوە تەواتر نییە، ئاگادار بە. ئەو 20 نەفەرەکەی تر کە با بڵێن لە ڕاستگۆیی لە ئەمانەتەوە خەلەلیان هەیە، لە دینداری قسەیان لەسەرە، جێیان پێ نییە، ئاساییە، درو دەکەن. ئەوە ئەو بیستی نەفەرە ڕاستە بیستی نەفەرە ڕاستە. لەوانەیە تو بڵێ وجا کاکە بیستی نەفەر توش پێناسەی تەواتر بە من دەڵێ أن يرويه عدد كثير، ئەدی ئەوە عدد كثير نییە، ئەدی 20 کەس نییە، ئەدی 30 کەس نییە. ئێ با ڕاستە، بەڵام باشە پێناسی تەواتر بەس ئەوەیە أن يرويه عدد كثير وەکو باسمان کرد، یان چوار بەشە پێناسی تەواتر، چوار مەرجە: أن يرويه عدد كثير، أن توجد الكثرة في جميع طبقات السند، وأن يحيل العقل، أن تحيل العادة تواطؤ واتفاق هؤلاء على الكذب، وأن يكون مستند خبرهم الحس. کاکە ئەو هەموو مەرجانە دەبێ هەمووی تێدا بی، ئەو جە حەدیسەکە چییە؟ متەواترە. بەڵام ئەتو هاتی بەس مەرجەکت لۆهی نایمە، بەس دەڵێ وڵا ڕێژەکە زۆرە، وڵا ژمارەکە زۆرە. ئێ کاکە خو من نەمگوتووە بەس ژمارە، خو من نەمگوتووە ژمارە لە هەموو کاتێک چییە اعتباری هەیە. نەخێر، خوای گەورە دەفەرمێ وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله. ئەتۆ ئەگەر بچی بە شوێن زۆرینەی خەڵک بکەوی گومڕا دەبی. معنەوە نییە دائما حەق لەگەڵ زۆرینەیە. باشە یعنی مەسەلەن بۆ نمونە ئەگەر کەسێک دروەک بکە، دروەک یعنی هەموو خەڵک دەزانی کە ئەم قسەیە دروە، هیچ ئەسڵ ئەساسی بوو نییە و خەڵکەکەش دەزانی ئەم کەسە دروزنە، قسەکانی زۆربەی دروە، خەڵک بڕوا بە ڕاستیەکانیش ناکە. ئەگەر کەسێک لە مەجلسە قسەیەکی وای کرد سوور و سوور تو دەزانی ئەم قسەیە ئەسڵ ئەساسی بووی نییە، دروە. هەرێ ئەگەر پەنجە کەس لە مەجلس دانیشتبوون، هەر پەنجە کەسەکە گوتیان ئەشهەدو بالله قسەکەی تو تەواوە، یعنی ئێمە ئەو کاتە دەڵێن وڵا تازە بوو بە تەواتر، تازە بە ملمان داهات، دەزانی تازە بە ملمان داهات ئەو خەبەرە دەبی بڕوا پێ بکەین، یعنی هیچ مەجالمان تێدانیە. ڕاستە یەکەم جار ئەو کەسە دەزانین، هەمووان دەزانین درووە و دەزانین 100% ئەم قسەیەشی درووە، ئەسڵ و ئەساسی بووی نییە، بەس مادەم پەنجە کەس شادیان بوو دا کاکاوە لە تەواتریشی تێپەڕ کرد، هیچ مەجالمان نییە ئەمە دەبی بڕوای پێ بکەین. ئایا ئەوهایە بابەتەکە یان بە پێچەوانەوە ئەسڵەن دروەکەی ئەو ئەوەندی تر تەسبیتە بیت، بەڵکو بە پێچەوانەوە ئەو کاتە ئێمە یەک دروزنمان لە بەرامبەر بۆ ئێستا بوو بە 51 دروزن. هەیە بۆیە وەکو گوتمان زانایان دەفەرموون كثرة الطرق لا تفيد الحديث قوة دائما بل كثرة الطرق أحيانا گوتمان ها لا تفيد الحديث إلا ضعفا فوق ضعف ووهنا فوق وهن. حەدیسەکە ئەوەندەی تر چ دەبی؟ ئەوەندەی تر زەعیفە بی. باشە بەڵێ هەندێک لە زانایان تووشی هەڵە بووینە، هەندێک لە زانایان هەستاینە چیان کردووە؟ حەدیث هەبووە مەوزوع بووە، مەوزوع، بەڵام گوتیان ئەمە صحیحە لەبەرەوە طرقی زۆرە، یان ئەمە. حەسەنە لەبەرەوە ڕیوایەتی زۆرە. یعنی کاتیشمان وا بەرەو کۆتایی دیت بەس ئەو نمونەیەشتان بوو باسەکەم و کۆتایی پێدینم کە مەسەلەن حەدیسەک تەسەورەکەی ئیمامی حاکمی نەیسابووری ئیمامی حاکمی نەیسابووری ئەم حەدیسە لە مستەدرەکی خۆی هینایە کە حەدیسەکە شیعە دەیان ناوە حەدیسەکی مەوزوعە ئەو حەدیسەی کە دەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی أنا مدينة العلم وعلي بابها والحسن والحسین شبابیکها وفاطمە الزهراء سقفها بینایەتەکیان دروست کردیە بەچی بە آل البیت. طبعا ئەم حەدیسە تەسەور کە ئیمام حاکم هینایتی ولا ئەخیریش دەڵێ صحیح الاسناد بمجموع طرقه. دەڵێ لەبەرەوە طرقی زۆرە نزیکەی زیاتر لە 17 طریقی هەیە. حتی لەوەی سەیرتر ابن حجر عسقلانی تأییدەکە دەڵێ ئەو ناڵێ صحیح دەڵێ حەسەنە بەس حەسەنیش کاکە مەقبولە دەڵێ بمجموع الطرق حەسەنە. بەڵام والله من خۆم بەدواداچوونم کرد بۆ ئەو حەدیسە قسەی 12 نەک یەک و دوو سێ قسەی 12 گەورە ئەئیمەی حەدیث لە متەقدمین لە متەئەخرین لە معاصرینم هینا کە هەمویان کۆدەنگن لەسەرەوە دەڵێن لا أصل له من وضع الشيعة. دەڵێن ئەم حەدیسە ئەسڵی بووی نییە ئەمە شیعە دایان ناوە. کەواتە لێرە من کە دەڵێم ئیمامی حاکم بەو ئیمامەتی خۆی و ئیبن حەجەر عەسقەلانی بەو گەورەی خۆی کە ئەمیر المؤمنین فی الحدیث بووە لە متأخرین بەڵام هەڵەی هەڵەیان کردووە. نەک من وەکو خۆ من هیچ نیم بڵێم ئەوان من قسەی وەکو گوتم قسەی بۆ دڵنیام کە هەڵەیان کردووە. بۆ دڵنیام کە هەڵەیان کردووە لەبەرەوە چونکە وەکو گوتم 12 کەسی گەورە ئیمەی حەدیث قسەی من نییە قسەی ئەوانە لە متقدمین لە متأخرین لە معاصرین کە دەڵێن ئەم حەدیسە من وضع الشیعە ئەسڵی بووی نییە هەلبەسراوە دواندراوە درووە. کەواتە 17 طریق سوودی بووی دەبی 17 طریقی چی 700 طریقیشی هەبی وەکو زانایان دەفەرموون حەدیسەکە زەعفەکەی بەقوەترە بی. کەواتە ئێمە لێرە تەواتر ئێمە بەس باسی ڕێژەمان نەکردووە. نابی بەس بڵێن وڵا کە ڕێژەکە زۆر بوو خلاص بەس مەبەستەکە ڕێژەیە نەوەڵا ئەسڵەن ئەگەر وابی ئێمە دەیان بەڵگەمان هەیە لە قورئان کە لە داهاتووش دەخوێنین کە زۆر جار ڕێژە ئەوەیە کە حەق لەگەل زۆرینە نییە و ئەکثەرهم للحق کاریهون. بۆیە ئینشاءاللە ئەمە کاتمان تەواو کۆمەڵە بەڵگی تر ماوە کە ئەوان هەر لەسەر نەفی تەواتر لە سوننە قسە لەسەر دەکەن ئینشاءاللە هەوڵە دەین لە دەرسی داهاتوو قسەیان لەسەر کەین. وآخر دعوانا الحمد لله رب العالمين.